هاکار دیارە شەوی ڕابردوو لە گەڕەکی کورانی عەنکاوە درەنگانی شەو لەسەر دەشکانەوەی ئۆتۆمبیل هاوڵاتێک هاوڵاتێکی دیکەی کوشتووە. ئێستا من بۆ قسەی زانیاری زیاتر لەسەر ئەو ڕووداوەر بگرم هۆگر عەزیز گوتبێژی پۆلیسی هەولێرم لەگەڵ دەبێت. کا هۆگر سڵاوت لێ بێ ئەگەر پێی مابڵێ وردەکاری ڕووداوەکە چۆنە؟ دیارە شەوی ڕابردوو کاتژمێر 10 شەو ڕووداوێکی کوشتن ئەنجامدرا لە کورانی عەنکاوەی سەر بە شارۆچکەی عەنکاوە. دوای ئەوەیکەوە حاڵەتێکی کوشتن لە نێوان دوو دراوسێەوە بووە کە کێشە دەمەقالیان هەبووە لە نێوان یەکدردا لەسەر کێشەی شکاننەوەی ئۆتۆمبیل و لەسەر مناڵان و ئەو کۆمەڵە کێشانێکەوە لە نێو ماڵەکان و یانجی دراوسیەکاندا ڕوودەدا بۆتە هۆی ئەوەیکەوە کەسێک بە ناوی نەوی عەزیز ئەحمەد کە تەمەنی 28 ساڵە جیانە دەست بدا بە هۆی ئەوەی کە کەسێک بە ناوی سینقاف کە هەڵساوە بەکارهێنانی چێکی کلاشکۆف و هەروەها بە کلاشکۆف کوشتیەتی و دواتر دوای ئەوەی کە تاوانەکە ئەنجام دەدا خۆی ڕادەستی هێزەکانی یاساییشی ناوخۆ دەکاتن. ئێمەش ئێستا وکە پەراوی لێکۆڵینمان بۆ کردوێتەوە و هەروەها ئۆتۆمبیلێکەوە تاوانەکەی پێ ئەنجامداوە ئێستا وکە لە ژێر دەستی برکەی پۆلیسیە ئەدیابە کە پراوەکە بە هەموو شێوە کراوەتەوە و هەروەها تاوانباریش ئێستا وکە لە ژێر لێکۆڵینەوەدا و ئێمەش ئیزراتە یاسایەکانی خۆمان وەکو پۆلیس و وەک واسایش جێبەجێکرا. هەم ئۆتۆمبیلەکە هەم چەکەکەی مۆڵەتیان هەبوو ئایا ئۆتۆمبیلەکەش بە ناوی خۆی بووە؟ ئەو ئۆتۆمبیلێکەوە دیارە کە لە لای بووە ئی برادێکی خۆی بووە، ینی ئی خۆی نەبوو بە تایبەتی. بۆیە ئێمە ئێستا وکە ئۆتۆمبیلەکەشمان لەژێر دەستدایە، بەڵام ئەوە سەرەتای لێکۆڵینەوەکانە دواتر دەدەکەی ئاخۆ ئەو چەکەی لەکوێ بووە و ئاخۆ مۆڵەتی هەیە. ئەگەر هات و مۆڵەتی هەبێ بە شێوەیەک بووە، ئەگەر مۆڵەتی شینەبی ئەوە پەراوێشکەی بۆ دەکرێتەوە کەەوە چەچی بێ مۆڵەتی هەلگرت و ئیزاتی یاسایی دەرحەق بە بەوەش دەکرێتن کەەوە چەچی بێ مۆڵەتی هەلگرتێ. کاکۆگر ئەمانە دراوسی یەکتریش بوون، ئایا پێشتر کێشیان هەبووە خودود تەن تاکە کێشە بۆ کە دوێنێ شەو لەسەر ئەنی شێکیاوە؟ دیارە کێشیان هەبووە لە ناوان یەکتریدا و ئێستا وکە ئەو ئەگەر سێجش بکەین هەردوو لە ئاسێکی تەمەنێکی هەرزەکاریدا لە کە کەسی کوژرا و تەمەنی 28 ساڵ بوو کە کەسی بکوش تەمەنی 27 ساڵ بووە، هەتا لە ئاستێکدانەوە ژن و ماڵشیان نەبووە و بەڵام کێشەیەک هەبووە لە نێوانیاندا. بۆ ئێمە ئێستا سەرەتای لێکۆڵینەوەکان ناتوانین دەرەنجامی لێکۆڵینەکان هیچ بڵێن تاکو نەبینەوە لە لێکۆڵینەوە. کاهۆگر دوای چەند کاتژمێر خۆی ڕادەستی هێزەکانی یاسایش کردووە و دوای ئەوەی خۆی ڕادەست بە پێی ڕێکار یاساییەکان چی لێ دەکرێت دێتەوە شوێ؟ بەپێ دوای ئەوەی کە تاوانەکەی ئەنجامداوە یەکسەر سیۆتە بنکە یاساییش خۆی ڕادەست کردووە. ڕێکار یاساییەکانیش بەو شێوە دەبێت کە ئەو برایانی یاساییشیش کە چکە ئێمە هەماهەنگیێکی تاوامان هەیە ئەو دوو دەستگای لەگەڵێک دەچی پۆلیسی ئاسایش بە نووسرا و ڕەوانەی بڕەبەلاتی پۆلیسی هەولێر دەکرێتەوە لە شوێنی ڕووداوەکە و کەەوە ئەو بنکەی کەواالیتی لێکۆڵینەوەی وردی لەگەڵدا دەکرێت. بە چ مادەیەک سزادادگای دەکرێت چکە خانەوادەکەی دوو داوانە و داوایەکە بوو کە زوو دەژیر بکرێت ئەوە دەژیر کراین لەلایەن ئاسایشە و دێتە ئێرە دوای ئەیندادگایی دەکرێت. ئەمانە چۆن دەکرێت؟ خۆی لە خۆیدا ئێستا وکە ئەو بەپەی مادەی 1960 هەر کەسێک کەسێک بکشێت بەپەی مادەی 1960 لە یاسای سادان هێراقی بەڕێزدا دوای لێکۆڵینەوە بڕیاری لەسەردا و بڕیارش لەسەرداوە بە دەستگیرکردنی. دواتر ئەو زۆر لە لێکۆڵینەوەکان جەنابی دادوەر دەوەستێتە سەر دادوەری لێکۆڵینەوە بە چ مادەیەکی یاسایی سزای دەدات. خانەوادەکەیان چی دەڵێن ئەوان هاتوون قسەتان لەگەڵ کردوون ئەوان یان ئێوە چوونەتە لایەن سکاڵایەن هێسکاڵە خۆتان زان لەبەرەوە ئێمە کەسێکی کۆمەلگایەکی کۆمەڵایەتی نە زیاتر دابنەریتی کۆمەڵایەتەکان لە سەمازاڵ ئێستا وکە لە حاڵەتی ئەوی دەن کە تازی و شتیوا لەدادنێن لەبەر هەندێ هێشتا ئەوان نەهاتوون سکاڵای یاسایی تۆمار بکەن، بەڵام ئێمە وەکو پۆلیس و وەکو دەستگای یاسایش ئیزراتە یاسایەکانی خۆمان کردی و جێبەجێش. خانەوادەکەش هەموو ڕێکارەکان بۆ پۆلیس و دەستگای ئەمنیەکانی شتەوە یاخود ئەنی بیریان لایشتی ترە زۆر زارانی کە چەشە کۆمەڵاتی دەبێ هەندێکیان ئەنی جارێ گەرمن ئەڵێن ئێمە تازێدانە یا پرسەدانەنێنین ئەنی تۆڵە خۆمان دەکەین و ئەمە لەو خانەوادەی هەبوشت. خۆی لە خۆی دەێستا وکە تاوانبار خۆی ڕادەستی پۆلی ئاسایش کردی و هەروەها دەدێتەوە پۆلیس و دەدێتەوە دادگە دادگایە بڕیاری خۆی لەسەر دەداتن پێشەوەی هەر خانەوادەگە هەر کەسێک هیچ وتەیەکی هەر قسەیەک بکە. بۆیە ئێمە ئیزراتە یاساییەکان وەکو یاسا جێبەجێ دەکەین ئەوەی دەبێنێتەوە سەردادوەری لێکۆڵینەوە چۆن بڕیاری خۆی لەسەر دەدات. ئەزی گوتەبێژی پۆلیس هەولێر زۆر زۆر سوپاس. بەڵێ هەکار ئەوە وردەکاری ڕووداوەکەی دوێنە شەو بوو کە هەرۆک باسیکە ڕووداوێکی کوشتن بووە کە لە نێوان دوو دراوسێ بە دوو گەنج بوون و دیار لەسەر شکاننەوە ئۆتۆمبیل
لبسریکه چند روداو خیلی کوتاه.